قژنی جوان و ناسک و نەرمی چاوی ڕەش و خوێنی گەرمی هات و چون و حەیا و شەرمی بە کوردی باندێ جێگەرمی میوانی من بێ یاڕەبی میوانی من بێ لادا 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 توغدا لادا بۆ ماڵی ئێمە جوانە هەر لە تۆ جوانە ئەو گوڵ و گوارە و غەزێمە. تەبعەن ئەمە یەکەم جارمە بڕۆمە گوندێک و بابەتێک پڕ بەدڵی خۆم هەبێت ئەوەیە دیمەن کە پێوترێ دیمەنی گوند و دەبێت هەبێت سلام علیکم شکر باشن چۆنی وتیانەوە باجی شانسم هەر لە باجیایە چۆن کاک بەکر پرسیارم کرد هاتمە هەڵشۆ وتیان لێرە ئیشی جۆڵا ئەکرێت و ناوی جەنابیشتیان پێوتم کە سەرقاڵیت ئینجا ئەمەوێ هەندێک باسی ئەو ئیشەم بۆ بکەی جۆڵا چییە چۆن دەکرێت دواتر پرسیاری ترم لێ یەکەم. زۆر بەخێر بێن سەرەتا بەخێرهاتنی کەناڵەکەتان دەکەم زۆر سپاس. بەخێر بێن ئەوە خەریکی پێچاڵە سەرەتا بزنەکان دەبڕینەوە ئەگەر بزنەکانمان بڕینەوە جارە پێم بڵێ ئیشی جۆڵا چییە؟ ئیشی جۆڵا وەڵا ئیشی جۆڵا وە هەر بەحام خەڵک ئەویشی دەکا بەڵێ داوەشم لە عافێ بووە داوەکە لە عاسێ بووە با داوەکەی چاکە زۆر قورسە عاسێ بوو ئیشانەوانە وەڵا جا هەم خەڵک بەحام ئیش نییە بەس ئەویشە ئیشی جۆڵا ئیشێکی باشە خەڵک بەحام ئەویشەی دەکا لێرە خەڵک زۆر خەریکی لێرە خەڵک وەڵا خەڵک بەحام ئەویشەی دەکا زۆر لەوانەیە حەفتا هەشتا جوڵای زیاتر لەوێ لە هەڵشۆ لە هەڵشۆ ڕێژەیەکی زۆرە ئەرە وەڵا ڕێژەیەکی زۆرە حەفتا هەشتا باشە شاڵ دروست دەکەی وانە بەڵێ باش لە چی دروست ئەکرێت ئەو شاڵە ئەمە ئێستا کە بەکاری هێنی چییە ئەوە مەرەزە مەرەزە. ئەوە مەرەزە بزنەکان دەبڕنەوە ئەگە بڕێنەوە دێن دەیشۆن ئەنجە لێ پشکننەوە شای دەکەن ئەگەر شان کرد دەیڕێسین دوای ڕستنەکەش دوای ڕستنەکەش ڕای دڵن ئەگەر ڕانێشت ئەنجل ئاوا تێکیشی دەکەین و ئەمەش دەیتەنین ئەگەر تەنیمان تەواو بوو قاتەکە بۆ کۆتی دەچین لە کۆتیش را دەشتە بازار لە بازارەکانش خەڵک دەچی دەیکڕ و دەیدروێ کاتە شاو. باشە خەڵک زۆر بەکاری ئەهێنێ؟ بەڵێ بەحام ئەرێ وەڵا خەڵک. لە کوێ ئەم ئەم شاڵانەی کە دروستیەکەن ئێستا ئەمە بەشێکی شاڵەکەیە دوایی بە کامێرا پیشانتانێن کە دروست کراوە پێچاویەتی و بەشێکی شاڵەکەی ئەو شاڵانە زیاتر دەبرێتە کوێ بۆ فرۆشتن؟ وەڵا زیاتر بۆ هەموو شارەکان دەڕوا. بۆ هەموو شارەکان بۆ هەموو شارەکان سلێمانی هەولێر دهۆک. کوێ زۆر داوای ئەکا ئایا لە ڕۆژهەڵات و ئەوانە داوا ئەکرێ؟ وەڵا بۆ وانیش دەڕوا. بۆ ئەوانیش بۆ هەموو بۆ هەموو شارەکانی دەچی بۆ دەرەوەش دەڕوا. یەک ڕەنگ هەیە یان ڕەنگ ڕەنگ هەیە؟ خۆتان ڕەنگیەکەن پێشەوەی؟ نا ئەوە ئەوە ڕەنگ نییە ئەوە مەرەزە. ئەوە کە ئەکرێ دواتر ڕەنگ ئەکرێ وانیە؟ ئەوە نا ڕەنگ ناکرێ بەس ئەوەی کەی دیکە هەر بەخۆی ڕەنگە هەموو جۆرە ڕەنگێک هەیە سەوز هەیە سوور هەیە ڕەش هەیە هەموو ڕەنگێکی هەیە. چۆن ئەوانە تۆ وتت لە مووی بزن دروست ئەکرێ؟ ئەوەی مەرەز نییە ئەوەی ڕەنگی دەکەن. ئەوەی ڕەنگیەکەن مەرەز ئەوەی ڕەنگی دەکەن مەرەز نییە. بەڵام لەسەر کامیان زیاترە؟ وەڵا زیاتر لەسەر مەرەزەکەی. لەسەر مەرەزەکەی. لەسەر مەرەزەکەی بەڵێ. ئەوەی دیکەش ڕەواجی لەسەرە بەس زیاتر خەڵک بە حەم مەرەزەکەی بەکاردێنێ. ئەو تاڵە کێشەی بۆ دروست کردین ئەو تاڵە پساوە کێشەی بۆ دروست کردین. ڕۆژانە چەند سەعات سەرقاڵی میشە بین؟ وەڵا ڕۆژانە هەیە سەعاتەش دەست بەکار دەبین هەتا هەشتی بەیانی تا 12 12 دادەنیشن نان چای دەخۆین نوێژی دەکەین و دەچینەوە سەر جوڵاگەی شکەمان دەبێت چینەوە سەر جوڵای تا حەسری حەسری دادەبەزین نوێژی دەکەین ئیسراحەتی دەکەین دەچینەوە سەر جوڵات دەست پێ دەکەین و هەتا مەلا مەغریبی هەموو ڕۆژێ هەموو ڕۆژەوە بەردەوامە هەموو ڕۆژ هەموو ڕۆژ ڕۆژی چەند دانە دروست ئەەکەی بە تۆپ دروستی ئەەکەی چۆن دروستی ئەەکەی ئەوە بە تۆپە. دوو پشتەکی ئاوا ئەو پشتەکی پێڵن ها لەو سێرات تۆ ئێرە حازریت هەیە؟ ناوەڵای حازریمان لێمان نەکەوێتەوە ئەو ڕۆمان تازەمان تێکێش کردووە حازریمان نیە لێمان نەکردەوە ئەو پشتەکی پێڵن ئەو پشتەکی ئاوا بە چوار سەعات بە پێنج سەعات ئەگەر لەسەری بەردەوامی چوار پێنج سەعات دەخایەن تا تۆپەی تەواو دەکەی پشتەکی پێڵن. واتە تاڵ بە تاڵ ئەبێت ببەسترێ وانیە؟ بەڵێ ئەرێ وەڵا نا ئەو بەخۆی بەستراوە ها ئەو بۆخۆی حازرە ها لێرە بەستە ها بەو ئێسکەمان بەستووە. خانم حازری کردووە؟ ئەو ئێسکەکە نەوەڵا ئەوەی ماڵە ئاشناکەمانە ئەو حازری نەکردووە ئەو دانەیەکەی پێیە ئەوەی خۆیەتی. ئەوەی خۆیەتی. ئەرێ وەڵا ئەوە. ئەوەش پێی وترێ چیتر هەیە لەسەر جۆڵا بۆم باس کەی؟ وەکو چی؟ چوزانم مەعلوماتێک کە من نەمبێ یان نەیزانم بۆی خەڵک جا وەڵا سەرەتا ئەوە هەر بەخۆی پێچاڵی پێڵێن ئەوە دەفە ئەوە شەیە ئەوە گوردە ئەوە چۆلەکەیە ئەوەی خوارە ئەوە لێرەوە دیارنەوە پەتاتەیە پێتاتە پێڵێن ئەوەی ئیلاق داگنا ئیستا بوو کلاجی پێڵن کوردەوار خۆمان ئیستا بوو کلاجی پێویستی بۆشێ بەڵێ ئیشێکی ئاسانە یان سەختە؟ وەڵی سەرەتا بڵێین ئەگەر شارەزای لەسەر نەبێت زۆر سەختە بەڵام ئەگەر شار ئەگەر ڕەگەڵی ڕادێ زۆر خۆشە. زۆر باشە خانم تۆش خەریکی تەشی دوانە ڕاستم وت هەندێکم باسی تەشی ڕستم بۆ بکە کچە جوان. وەڵا جا تەشی ئیشێکی وردەکارییە و ئیش نیە و مەحاش نیە و هیچ نیە و نا باسی تەشی ڕستنم بۆ بکە چۆن ئەکرێ چۆن ئەیکەی. وەڵا جا سەرەتا لە بزنەکان ئەکرێتەوە شۆرێ و دوایی بەشە دەکرێ و کە بەشە کرا ئەمەش دەیڕێسین خۆتان ئەیشۆن یان حازرە؟ ئەڕا جا ئافرەتەکان دەیشۆن نا وەڵا حازر نیە پیسە ئافرەتەکان دەیشۆن و بەشەی دەکەن و دوایی ئەمەش ئەوا دەیڕێسین و توانم بیبینم؟ بەڵێ. ئەمە ئێستا ئامادەیە بۆی بکرێ بە جیازەکەوە بەڵێ جیازی لەسەر جۆڵاکە. بەرچی ڕای دێڵن. جا گەڕایە ڕا ئاوا بێن بۆ سەر جۆڵا جۆڵا شتێک دەیتەنی. بەس بەمە ئەکرێ یان ئێستا پێشکە ئامێری پێشکەوتوو ئامێری هەیە؟ پێشکەوتوو شای بە مەکینەی بە کارەبای بەس ئێستا کارەبا نیە ئاسانترە وانیە؟ ئاسانترە کارەبا هەبا دەمڕست بە مەکینەش. پێویستی بە خۆت هەیە یان مەکینەکە خۆی ئیشی خۆی ئەکا؟ ناوەڵا دەبێ ئاوا بیبڕێسی جا هەڵی دەکە مەکینەکەش. مەکینەکە هەڵ ئەکا. بەڵێ بە کارەبای. دەستت خۆش بێت بزانم ئەم خەریکی چییە یا اللە سڵاو لە تۆش چۆنی زۆر سپاس پێم بڵێ ئەمە یەکی چی ئەوە ئەو مەرەزە کە ڕێسراوە ئێستاوە گۆڵەیە باشە وەسەر ئەو لولەی هەڵدەکەین حازری دەکەین بۆ کاک بەکری ئەویش لەو بزۆی وەدەدا ئاوا دەیتەنی کە ئەوەی بۆ حازر نەکەین ئەو معتەل دەبێ یعنی بێ بۆی ئامادە دەبێ بۆی ئامادەکەم ئەی ئەوە چیە کە کردوێتی یعنی هێشتا لەوەش ئەوەش ئەوە سەر ئەوەی هەڵدەکرێ ئەو تەشیە ئەوە کە تەواو بوو پڕ بوو وەسەر ئەو گۆڵی هەڵدەکرێ لێرەشەوە وەسەر ئەو لولەی چەند قاتی شاڵە هەیە؟ قاتی شاڵ سێ قاتی شاڵم هەیە. کاک بەکر بۆی چنیویت یان؟ یەک کاک بەکر و دووش کوڕێکی ئامۆزام هەیە. باشە نرخیان چۆنە گرانە یان هەرزانە لە چاو ئەوانەی ترا؟ وەڵای قات هەیە تا پێنج وەرەقەی دەڕوا تا پێنج وەرەقە تا سێ وەرەقەی ڕەنگ ڕەنگەکان سعر دیاری دەکەن پوشی هەیە زەردکی هەیە ڕەش هەیە هەیە عەزی لە سوورە هەیە عەزی لە ڕەشە ئەوە کابرا اختیاری خۆیەتی ئێستا ئەوە شینکیە ئەوەیان سروشتیە وانیە؟ ئەوە شینکیە ئەویان لە مووی بزن دروست کراوە ئەو مووی بزنە مەرەزە هەیە ڕەنگی دەکەن ڕەنگێکی شینیان نیلیە ئەوان ئەو مەرەز نین بەس ئەوە مەرەزە خۆڕسکە سروشتیە بەڵێ ئی بزنە ئی بزنی مەرەزە دەیبڕنەوە دەیشۆن و بەشەی دەکەن و خانمان سازی دەکەن و تا دەگاتە دەستی کاک بەکری. باشە کاک بەکر وتی ڕێژەیەکی زۆر خەڵکی هەڵشۆ سەرقاڵی ئەمەیە زیاتر زیاتر لە حەفتا هەشتا جۆڵا بۆ سەد جۆڵاشی لێیە لێرە کابرا کە بێ ئیش بوو ئیشی ناو باغ و ڕەز و ئەو شتانەی کرد ئەو بۆ کاتی بێ ئیشیە ئیشێکی ئیزافەیە شەوانە دەتوانی بیکە کە کارەبا هاتەوە ڕۆژانە کە کابرا پەنجەرەکەی ڕووناک بێ بەرەو ڕۆژ بێ دەتوانی جۆڵایی خۆی بکە کاتت لێ ناگری کە بێ ئیش بووی دەتوانی جۆڵای خۆت بکەی. ئەتوانی پێی بڵێی ئیشێکی سەرەکی دانیشتوانی هەڵشۆی؟ ئیشی سەرەکی؟ وەڵا ئیشی سەرەکی ئێستا پیشەی سەرەکی هەڵشۆی ئێستا هەمووی تاعیناتە هەمووی پێشمەرگەیە و پۆلیسە و ڕێژەی 70 ماڵیش کە خەریکی ئەوە بێت کەم نییە. وەڵا لەوانەیە بۆ 80 ماڵ زیاتریش بڕوا. خەریکی ئەو جۆڵایە. دوای وتت گۆرانیت بۆ ئەڵێم. گۆرانی جا. جا ئەمەیە لەسەر ئەمە گۆرانیم بۆ بڵێ بزانم هیچ گۆرانیەک هەیە لەسەر تەشی ڕستن و چوزانم جۆڵا هەبێت بۆمان بڵێ. بەڵێ بەسەر چاوان. فەرموو. ڕانک و چۆغا مۆدێکی جوانە هەی لەسەر ڕستنا لە لایک چۆڵانە ڕانک درێژە. لەسەر کەوشانە ئەرێ ڕانک درێژە لەسەر کەوشانە چۆغەی منە خوریە گیسکانە لەسەر ڕستنە لای بێوەژنانە ڕانک درێژە لەسەر کەوشانە بۆم دەڕێسن خانمە کچۆڵانە. ئەوە لەسەر جۆڵایە لەسەر جۆڵا ئەرێ وەڵا. ئەی لەسەر تەشی ڕەنگ دڵە چۆغەی منە دەکشێ نێو شانان هەی ڕەنگ و چۆغە مۆدێکی جوانە لەبارکردنی کاری کوردانە لەبارکردنی لە کوردان جوانە. تایبەت بە کوردانە. تایبەت بە کوردانە. ئارێ وەڵا. هیچ قەومێکی تر بەکاری هیچ قەومێک لەبەری ناکەنەوە وەڵا. تا ئێستا با بڵێین قابیل هیچ قەومێکی دیکەش نییە لە کوردان زیاتر. خۆی کورد کورد بەو کەلەپوورەوە دەناسرێتەوە بەو ڕەمزێکی کوردیە لە هەر لە کۆنەوە لە دێر زەمانەوە. زۆر کات ئێستا قەومەکانی تر با بڵێین خەڵکی تر داوای زۆر شتەکە بۆ نمونە من خۆم بینیومە کە چوم جلی کوردی بکڕم عەرەبێکم بینیوە هاتووە داوای هەمان قوماشی منی کردووە وتیتی منیش جلی کوردی ئەکەم بۆ چۆغە هەمان شت هەیە یان؟ نەوەڵا نیە تا ئێستا نەبووە حارەب موشتەریمان بێ بڵێ حارەب بێ من قاتی بزوو یان قاتی کر شاڵ لەبەر دەکەم کوردیش بەکارئەهێنن بەس بۆ جلی کوردی بەکاردێ بۆ هیچ شتێکی تر نەوەڵا بەس جلی کوردی بۆ پیاوان بە زۆری بۆ بۆنەکان نەورۆز و ڤیستیڤاڵ و ئەو جۆرە شتانە خەڵک دەیکڕی و دەیپۆشی شتێکی تایبەت و جوانە ئارێ والله وەک وتت کاک محمد تۆ ئێستا سەرقاڵی ڕۆڵی پێ وترێ و جیازە وتت ئەوە گۆڵەیە ئەوە دەخرێتە سەر ئەو لولەی ئەوە چی پێ ئەوە لولەیە لولەی پێ لولەیە هەڵ ئەوە گۆڵەیە ئەوە ئەوە گۆڵەیە ئەمە چیە ئەمە ڕەنگ کراوە ئێستا ئەوە ڕەنگە ئەوە دەست ئەمە دەست کردە ئەمە لە چی دروست کراوە وەڵای ئەوە کارگێکە ئەوەی دروست کردووە شتێکی نەرمە وەکو بزویە بەس بزوش نییە بەس بزوو نییە ڕەنگی دەکەن و ئێستاوە پەیدا بۆ تەقلیدا بۆ شتێکی سروشتی و تایبەت نیە وەڵا قایم نیە بزوەکە قایمترە خۆڕاگرترە پێم وابێ لە سێرکردنا دیارە کە ئەمە ڕەنگە و نانەوە شتێکی دەستکردە هەموو ڕەنگێک بەکارهێن خۆشتان دروستێکن لێرە ئەوە چل عیبیە نەک عیبێک بەس ئەوانە خۆی سروشتیە ئەرێ واللە چل عەیبی هەیە چل عەیب نەک نەک یەک عەیبی هەیە بڵێ چل عەیبی هەیە باشە بۆ چل عەیب لە چیا دەسرێتەوە خۆی قایم نییە شتێکی شتێکی جوان و سروشتی نییە هەموو کەس زانی کەەوە ڕەنگە بۆ یاغا بەسەوە خۆی سروشتی ئەوە شینکیە ئەو بزنە شینێکە و مەرەزەی پێوەیە ئەی ئەگەر بێ هیچ ڕەنگێکە بزنەکە ڕەش بزنەکە سوور بێ مەرەزەکەی سوورە ئەبێت قاتی وای تیا دروست ئەکرێ وانە تیا دروست دەکرێ سپی هەیە سووری خورمایی هەیە زەردکی هەیە پوشی هەیە هەر بزنەکە خۆی ئەوەی پێوەیە زیاتر وازان مەرغوبترینیان ئەم هینەیە ئەو شینکە زۆر جوانە ئەوەیانەوانە ئەرێ وەڵا شتێکی جوانە تایبەتە کاک محەممەد هیچ شتێک هەیە لەسەر جۆڵا پێمان بڵێ معلومات شتێکە من زۆر معلوماتم نییە لەسەری وەڵا جا معلوماتەکە هەر ئەوەیە هەر ئەوەندەیە ئەوە کە بە شەکرە ئاوای لێ دەکەن ئاوا زامەشتەی ڕێسی ئاوای لێ دەکەن ئامادە دەکەن بۆ ڕستن ئەوە بۆ ڕستن ئامادەیە ئەمە بۆ ڕستن ئامادەیە ئەوە ئامادەیە بۆ ڕستن دوای کە ڕێزرا ڕەنگێکی هەیە وامزانی یەک ڕەنگی هەیە بەس دیارە ڕەنگی زۆریشی هەیە ڕەنگی زۆر زۆرە ڕەنگەکان من پێ گوتووی هەموو ڕەنگێکی هەیە خورمایی ئەوەش ڕەنگی تر ئەوە چەند زەردە. ڕەنگێکیشی ئەوە هەیە. زەرکیە زۆر جوانە زۆر باشە لەشتان ساغ بێ سەرقاڵی کاری خۆتان بن سوپاس بۆ ئێوە لە ماندوو خزمەت نەبن داینا زۆر بەخێر بێن هەمیشە تەندروست باش بن ئیشەڵڵا بەخێر بێن سەرچاوان زۆر سوپاس.